ڕۆژێ من و دڵ بولبولی دڵشادی چەمەن بووی، هاوڕازی گوڵی گوڵشەن و نەسرین و سەمەن بووی. ژن و ژیان دوو بەهای لێک ئاڵاوی گەردوونین، بەیەکەوە تام و ڕەنگ دەبەخشنە ژیان و بوون. خانمان لە کار و ژیاندا پڕن لە سۆز و ڕەحم، ئەوان لە هەر کوێ بن دەبنە نەسیمی بۆن و بەرامەتی ژیان. ئافرەت گەوهەرێکە و ئافرەتبوون گەنجینەیەکی پڕ بەهایە. لەم ڕۆژەدا بوونی ژن وەکو ڕۆڵێکی بێهاوتا لە ژیاندا چیرۆکی ڕازاوە دەنەخشێنێ. هەر ژنێک ڕازێکە لە شیرینەکانی ژیانەوە تا شاخە بەرزەکانی ئیمان و هێز. ئەمڕۆ بە هەوایەکی فێنک و پڕ لە هیوا، لە ڕۆژی جیهانی ژن نزیک دەبینەوە و شانازی دەکەین کە بەشێکین لەم چیرۆکی ژن بوونە. با باخچەی ژیان بە ڕەنگەکانی خۆشەویستی و بەیەکەوەبوون بەهێز بکەین و هەنگاو بنێینە ناو دنیایەکی پڕ یەکسانی و دادپەروەری. ڕۆژی جیهانی ئافرەتانتان پیرۆز بێت. ئاسکی لە خەما زادی دەروون دەشت و دەمەن بوو فارغ لە جەفای ڕاوچی و لە داغ و کەم. فام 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 هەمیشە پێشەنگە.